سڵاو قوتابیانی خۆشەویست، من مامۆستا هەڤاڵ پسپۆری بیرکاریم. دێنێ بەس بەشی حەفتەممان هەیە، وانەی دووەممان هەیە. لە بەش حەفتەم وانەی دووەم لە نمونەی سێم دەڵێ، نمونەی سێمان هەیە. نمونەی سێیەم جێبەجێکردنی لە فیزیا نەخشەی sine مان هەیە. نەخشەی sine، قوتابیان خۆشەویست، دەرێ بەکاربێنێ بۆ وێنە کێشانی شەپۆڵێکی دەنگی. کاتی خولیەکەی چەندە دایتەتوو؟ کە 0.005 دایتەتوو، باشە، و فراوانەکەی چەندە؟ 4 سانتیمەترە. یان تەمەشا وێنەکەی بکەین، ئێستا فراوانەکەی چارە. تەمەشاکە، ئەگەر لێرە دەست پێ بکەین، ئەوە یەک، دوو، سێ، چار، یان چار بە موجەب دەستە سەرێ، وەروا چار بە سالبیش دێتە خوارێ. ئەو پێ دەوترێت چ؟ ئەو فراوانەکەی کێشەمە لە فراوانەکەی نییە. داواکراوی پرسیارەکەی چی؟ ئێستا دەرێ لەرەلەری ئەو شەپۆڵەم لۆ بدۆزەوە. لەرەلەر هەموو کات لە خۆت بزانە، ئەوە لە فیزیاش لەرەلەر لەرە لەر دەکاتە چ؟ هەڵگەڕاوەی چێ؟ هەڵگەڕاوەی فراوانەکەی وەرگرە، دەبتە لەرەلەر، یعنی یەک لەسەر کاتی خولەکەی، یەک لەسەر کاتی خولی. کەواتە دەکاتە چەند؟ یەک لەسەر ئەو ژمارە دەنووسمەوە، 0.005ەکەی دەنووسمەوە. ئەوەی دابەش دەکەی دەکاتە چەند؟ دەکاتە 200، 200 هێرتس. باشە، ئەوە وەکو نمونەی سێم هەمانە. خاڵی چاودێری سێمان هەیە. خاڵی چاودێری سێمیش هەمان فکرەویە بزەبت. دەرێ چم لۆ بەکاربینە؟ نەخشەی sine م لۆ بەکاربینە، نەخشەی sine م لۆ بەکاربینە، بەکاربێنە بۆ ئەو شەپۆڵە دەنگیەی کە ماوەی دووبارەکەی چەندی دایتە تو؟ 0.004 دایتە تو. باشە، فراوانەکەی ئەوەندەیە. واروەها فراوانەکەی چەندە؟ فراوانەکەی 3 مەتری دایتە تو. بە هەمان شێ دیسان لەرلەری شەپۆڵەکەی لێ تو دەوێتن. لەرلەر گوتم دەکاتە چ؟ لەرلەر دەکاتە هەڵگەراوەی چێ؟ ماوەی دووبارە بۆکەی، ماوەی یان کات خولێکی فەرقی نییە، ماوەی دووبارەکەی. باش، یەکسانە یەک لەسەر چێ؟ یەک لەسەر 0.004مان هەیە. ئەوەش دابەشەکە دەکات چەند؟ دەکاتە 250 هێرتسەکەی دەنووسیەوە. ئەوەکو نمونەی خاڵی چاودێری سێمان بوو. دێنێ سەر ئەو جارە ئەگەر هاتوو ئەوە لە بۆ نەخشەی چێ بەکاردێتن؟ ئەوە زیاتر لە بۆ نەخشەی sine و نەخشەی cosine. ئەگەر هاتوو ئەو شکلە هاتە پێشمان، یعنی وای بکاتە نەخشەکمان بکاتە چێ؟ ئەی گوتمان ئەیکە چێ؟ گوتمان فراوانێکەیە. sine ی یاخود cosine یش بیتن کێشە نییە. بیەکە ئەو بێ چییە؟ پێش ئەو گۆش هەیە. بیەکە گوتمان ماوەی دووبارە بوونەکەیە، پێشتریش ئەوەمان باس کرد. x کەم h، ئەو h ە چییە؟ h ەکە واتە لادانی ڕوو. لادانی ڕوو مەقسەدی چییە؟ واتە چەند یەکە دێتە لای ڕاست و چەند یەکە دەستە لای چەپ. بەس ڕایدەکێشی، نەخشەکەی ڕادەکێشتن. واروە کۆ ژمارە، ئەگە هاتوو کۆ ژمارەکە بیتن، ئەوە ڕاکێشانی ستونیە بۆ سەرەوە. بەڵام ئەگە هاتوو کەم کەی بایە، کەم ژمارێک بایە، بۆ نمونە، دەبووە ڕاکێشانی ستونی بۆ چێندەر؟ بۆ خوارەوە. مامۆستا دەگە هاتوو ئەوە موجەب بایە، واتە x کۆ h ەکەمان هەبایە، ئەو بۆ دەوترێت ڕاکێشانی ئاسۆییەوە. ڕاکێشانی ئاسۆی بۆ لای چێ؟ بۆ لای چەپ. لەبەر چ؟ تەمەشاکە، ئەگە بین ناو کەوانەکە یەکسان کەین بە 0، ئەو h ێ فڕەدەم ئەو لای، x مان دەکاتە سالب h. باشە، ئەدی ئەوە بین ئەگە هاتوو x کەم h مان هەبوو، یەکسان دەکەم بە 0، h ەکەی فڕەدە ئەو لای، دەبێت دەبتە چ؟ کەواتە h ەکەمە x ەکەمان دەکاتە موجەب h. واتە ئەوە ڕاکێشانی ئاسۆیی بۆ لای ڕاستە بە h یەکە، ئەوە ڕاکێشانی ئاسۆیی بۆ لای چەپە بە سالب h ەکەی دەنووسیەوە. بینە سەر نمونەی ئێستا نمونەی چارەمان هەیە. نمونەی چارەم دەرێ دیاریکردنی لادانی ڕووی لە تو دەوێتن. دیاریکردنی لادانی ڕوو. تەمەشاکە قوتابیانی خۆشەویست، ڕوونکردنەوەی نەخشەی sine م لۆ بەکار بهێنە بۆ وێنە کێشانی نەخشەی چێ لە تو دەوێتن؟ نەخشەکەمان، نەخشەی ئەو نەخشەی دایتە تو، g of x یەکسانە بە sine ی کەوانە x کۆ pi لەسەر دوومان هەیە. دەرێ یەکتربڕینەکان لەگەڵ تەوەرەی ئاسۆیی و لادانی ڕووەکەشم لۆ دیاری بکە. ئەمن هاتیمە ئەوانەم هەموو لۆ تو دانایە و بدۆزینەوە یەکێک لەوانە ئەگە داواکراوی پرسیارەکە بیتم. باش. باش. ئێستا یەکەم جار دەرێ فراوانێکم لۆ بدۆزەوە. فراوانی لە بۆ ئەو نەخشەیە دەکاتە چ؟ فراوانی لە بۆ ئەو نەخشەیە دەکاتە چ؟ گوتم فراوانەکەی واتە ئەگە بینیەوە سەر ئەسڵەکەی خۆی بەخۆی چ بوو؟ g of x یەکسانە بە a باشە بنووسە لە خۆ sine ی چێە b مان هەبوو کەوانە x کەم h مان هەبوو یاخود با برین ئەوەی با ڕەشکەینەوە. دووبارە دەکەینەوە g of x یەکسانە بە a sine ی b کەوانە x کەم h مان هەبوو کۆ کەیمان هەبوو ئەوە وەکو یاساکەی سەرەوە بوو تازە باسمان کرد بەرامبەر ئێستا a یەکەمان چەندە لێرە؟ a یەکەمان یەکە کەواتە فراوانیەکەمان دەکاتە بەهای ڕووتی a و یەکسانشە بە یەک ئەوە وەکو فراوانی بێنە سەر b یەکە تەمەشا دەکەم b یەکەشمان یەکە b مان یەکسانە بە یەک باشە. کاتی خولی لە بۆ sine ئەگە بدۆزمەوە دەکاتە چ؟ هەموو کات دەیکردە دوو pi لەسەر بەهای ڕووتی b. ئێ b مان چەندە مامۆستا لێرە b مان یەکە ئەوەتا. کەواتە دەکاتە دوو pi لەسەر بەهای ڕووتی یەک یەکسانشە بە دوو pi. ئەوە وەکو چ؟ وەکو کاتی خولیەکەی ماوەی دووبارە بوونەکەی چەندە؟ دوو pi ە. بواری sine ە لەبەرەوەی دەکاتە هەموو ژمارە ڕاستەکان. مەودایەکەی، مەودایەکە واتە ئەو ژمارەی لە پێش sine ەکەیە یاخود لە پێش cosine ەکە بیتن دەکاتە مەودای بەڵام بە موجەب و بە سالب لۆ خۆت وەردەگری کەواتە ئێستا چی لە پێشە یەک بە سالب یەک و فاریزە بە موجەب یەک لە خۆت وەردەگری باشە قوتابیان لادانی ڕووچتەیە چییە؟ لادانی وەرە ئەو کەوانەی هەمووی یەکسانکە بە سفر واتە x کۆ pi لەسەر دوومان هەیە pi لەسەر دوو لۆ خۆت یەکسان کە بە سفر لە هەموو نمونە چی کو نرخی x دەدۆزمەوە pi لەسەر دووەکەی فڕەدا و بەری کەواتە نرخی x یەکسانە نرخی x یەکسانە ئەو موجە بستە و بەر یەکسان دەبتە سالب pi لەسەر دوو واتە نرخی x ەکەمان دیتەوە چەندە سالب pi لەسەر دوو واتە سالب 90 پلە. ئەوە ڕاکێشانی پێی دەوترێت چ؟ ڕاکێشانی ئاسۆی بۆ لای چەپ. ڕاکێشانی ئاسۆیی بۆ لای چەپ. باش. چەپ. چی لە تو دێتم پرسیارەکە یەکتر بڕینەکان لە تو دێت یەکتر بڕین تەوەرەی ئاسۆی ستونەکەشی لە تو دێتن باشە ئەگە بین نەخشەکەی ئەلێرە دەنووسمەوە نەخشەکە نەخشەکەمان بەخۆی چ بوو؟ g of x مان ئەلێر دەنووسم g of x یەکسانە بە sine ی کەوانە x کۆ pi لەسەر دوومان هەبوو باشە ئەگە بین یەکتر بڕینی ستونی بدۆزمەوە هەموو کات گوتم یەکتر بڕینی ستون چه یەکسان دەکەی بە سفر نرخ x یەکسان دەکەی بە سفر کەواتە x یەکسان دەکەم بە سفر ئەو سفرە لێر دادەنێم g of سفرمان یەکسانە واتە لە جیاتی هەموو x ەکان لە خۆ سفر دابنێ دەبتە sine ی کەوانە سفر کۆ pi لەسەر دوو سفر کۆ pi لەسەر دوو هەر دەکاتە pi لەسەر دووەکەوە خۆی بنووسەوە واتە 90 پلە باشە sine 90 پلە بە حاسبی لە خۆ لێ دەکاتە چەند؟ ئەگەر نەتزانی تەمەشاکە ئەگەر خاڵێک لە خۆت ئەلێرە وەرگری چەندە pi لەسەر دوو واتە 90 پلە ئەو خاڵە لە چ پێک دێتن لە سفر و یەک سفر فاریزە یەک هەم کات خاڵ بەخۆی cosine ئەوجە sine ە ئێستا ئەمە sine ەکەمان دێتن sine 90 پلە چەندە یەک دەنووسی یەکسانە بە یەک کەواتە خاڵێکمان لۆ بەدیار دەکەوێتن خاڵەکەمان چ بوو؟ x ەکەمان بە سفر دانابوو واتە یەکتر بڕین چکە چیە؟ یەکتر بڕین ستونیە y ەکە بە چ دەرچووە؟ بە یەک ئەوە خاڵ یەکتر بڕینی چمان هەیە؟ ستونی وەکو ئاسۆیش گوتمان y یەکسان دەکەی بە سفر واتە نەخشەکە یەکسانکە بە سفر باشە نەخشەکەمان چێ بوو؟ نەخشەکەمان ئەوەتە sine ی کەوانە x کۆ pi لەسەر دوو یەکسان دەکەم بە سفر. نەخشەکەم چ کرد؟ یەکسان کم یەکسانم کرد بە سفر. مامۆستا sine ی چ ژمارەک دەکاتە سفڕ؟ پێشتر وەرم گرت گۆتمان دەکاتە n pi. کەواتە x کۆ pi لەسەر دوو یەکسان دەکەم بە چ؟ n pi. چونکە sine ی ئەو گۆشەیە ئەو ژمارەیە دەکاتە چ؟ دەکاتە سفڕ کەواتە n pi ەکەی دەنووسمەوە. بەتەن x ی بەجێ بێلە ئەو بە موزە بینمە ئەو بەری کەواتە x مانی یەکسانە بە چ؟ n pi ەکەی بنووسەوە. موجەب بێتەوە لای گۆتم دەکاتە سالب pi لەسەر دوو ئەو وەکو x بەڵام مامۆستا بە ژمارە دەمانەوێ وەرە لە جیاتی n ەکەی لە خۆت سفری دابنێ ژماری دابنێ ئەگە n مان بکاتە سفر سفرەکەی لێر دابنێ سفر جاران pi هەر دەکاتە سفر کەم چێماوە ئەو ژمارەیە کەواتە x ەکەمان دەکاتە x ەکەمان دەکاتە سالب pi لەسەر دوو. خاڵەکەمان بەدەست دەکەوێتن خاڵەکە چێیە؟ هەموو کات خاڵەکە لە یەکتربڕینی ئاسۆیمان یەکتربڕینی ئاسۆی y ەکەمان سفرە گوتم x ەکەمان چەند دەرچووە سالب pi لەسەر دوو دەرچووە ئەگەر سفر دابنێ لە جیاتی n ی مامۆستا ئەدێگە هاتوو یەکی دابنێ n یەکسانە بە یەک یەک وەر لێر دابنێ یەک جاران pi هەر دەکاتە pi کەواتە x یەکسانە بە pi ئەوەش وەچ خۆ بنوسەوە کەم pi لەسەر دوو واتە 180 نۆتی لێ بڕوا هەر دەکاتە چەند نۆت واتە pi لەسەر دووەکەی دەنووسمەوە pi لەسەر دوو خاڵەکەمان بەدەست دەکەوتن pi لەسەر دوو فاریزە سفرەکە ئەگە بین n ەکەی سالب یەکی دابنین n مان یەکسانی بە سالب یەک ئەو سالب یەکی وەرە لە جیاتی n ەکەی دابنێ کەواتە x یەکسانە بە سالب pi باشە کەم pi لەسەر دوو. قوتابیان ئەگەر بێین بچوکترین چەند جار هاوبەش ژێرێ وەرگرین ئەو دوی جارانی ئەوەی بکەین دەکاتە سالب دوو pi لەگەڵ سالب pi ش بنووسەوە لە خوارش چێمان هەبوو یەک جاران دوو هەر دەکاتە دوو سالب دوو لەگەڵ سالب یەکی دەکاتە سالب سێ pi لەسەر دوومانێ ئەو نرخی x ەکە بوو خاڵەکمان لەو بەدەست دەکەوتن خاڵەکە ناوی چیە سالب سێ pi لەسەر دوو فاریزە سفر. ئێستا بۆ نمونە ئەو سێ خاڵە دێم لەسەر وێنەکەی دیاری دەکەم. وێنەکەمان ئەوە pi لەسەر دوو واتە 90 پلە بە موجب 90 پلە ئەوشمان هەیە باش. ئەگە بین هەندێک بەسە کەوین لە بۆ وێنەکەی وێنەکەمان ئەوەتا. خاڵ یەکتر بڕینی ئاسۆیمان هەبوو چەند بوو سفر فاریزە یەک دەرچووبوو. خاڵی یەکتربڕینی ئاسۆیشمان دیتبۆوە چەندە؟ سالب pi لەسەر دوو فاریزە سفر بوو. یەکەچکەش pi لەسەر دوو فاریزە سفرمان هەبوو. یەکەچکەش تازە دیتمانەوە سالب سێ pi لەسەر دوو فاریزە سفرمان هەبوو. ئەو خاڵی یەکتربڕینی ئاسۆی ئەو خاڵ یەکتربڕینی ستونی. خاڵی یەکتربڕینی ستونی بەخۆی وێنەی sine گۆتمان لە سفرە دەست پێ دەکاتن. باشە کاکە ئەها ئەوە وێنەی sine ەکەی ئەوە مشکلەمان لەوەی نییە ئەو شینە بەڵام بێن کو سۆرەکەی بدۆزمەوە سۆرەکە خاڵەکەی دیار دەکەم سفر و یەکە ئەوە سفر ئەوە یەک خاڵەکمان دیار کرد یەکتر بڕینی چێەوە ستونیەکەمان دیاری کرد یەکتر بڕینی ئاسۆیەکە سالب نۆت پلە سالب نۆت پلە دێمەوە سالب بینەوە لای ئەوە سالب نۆهات واتە سالب pi لەسەر دووەوە فاریزە سفرەکەشمان ئەو خاڵەمان هەیە خاڵی pi لەسەر دوومان ئەوەش خاڵی pi لەسەر دوو خاڵی pi لەسەر دوومان ئەوەتە pi لەسەر دواتە نۆت پلەچکەوە بخۆی pi ە فاریزە سفرەکە سالب سێ pi لەسەر دوو دەچم ئەولاتر ئەگەر وێنەکەی زیاتر دووبارەکە دێتە ئێرە بەردەوام کەین ئەوەش دێتە ئێرە دەبێتە بۆ موجەب سێ pi لەسەر دوو فاریزە سفر واتە دێین خاڵەکان بە یەکتری دەگەینی ئەوە دەبتە وێنەی چێ وێنەی نەخشەی G مالۆ بە دیار دەکەوێتن G یەکەشمان تازە باسمان کرد. قوتابیان خۆشەویست نمونەی خاڵی چاودێری چارێنج بە هەمان ئەو فکرەیە بزەوت بەس بوویتە cosine ەکە بەڵام نمونەی پێنجەمان هەیە کە باسی چەرخ و فەلەکە چی دەکاتن نەخشەکەی دایتە تو نەخشەکە h of t دایتە تو ئەو نەخشەیەمان هەیە لەبەر کاتەکە دیارە خلاص بووە هیوادارم سوودتان لێوەرگرتی بتن هەر شاد و سەرفراز بن سپاس.